دامەزراوەی مەزامیر بۆ چالاکیە قورئانیەکان یەکەم فێستیڤاڵی نێودەوڵەتی بۆ خوێندنی قورئانی پیرۆز لە پارێزگای هەڵەبجە سازکرد و ژمارەیەکی زۆر لە دانیشتووانی هەڵەبجە و دەوروبەری ئامادەبوون و فستیڤاڵەکە چێژێکی ڕۆحی و ئیمانی بەخشیە ئامادەبووان. سبحان رب السماوات والأرض رب العرش عما يصفون. ئەڵبەتە بیرۆکەی دامەزراندنی ئەم دامەزراوەی مەزامیرە بۆ چالاکیە قورئانیەکان هەستمان کرد نەک تەنها لە سنووری پارێزگای هەڵەبجە بەڵکو لە هەرێمی کوردستانە ڕێکخراوێک دامەزراوەیەک نییە تایبەت بێ بە ئەو ڤیستیڤاڵە قورئانیانەی کە لە ناوخۆ یاخود لە دەرەوە ئەنجام بدرێت. ئەگەر سەرنج بدەن مەقاماتە قورئانیەکان پانتایەکی فراوانە ئەکرێ لە چوارچێوەی ئەم ڤیستیڤاڵە قورئانیانە بەڕێوە بچێ. ئەمە بۆ یەکەم جارە شتی وا بکرێت وەکو دامەزراوەی مەزامیری داود هەساوین وەکو جە ئیبداعێک لە فستیڤاڵی نێودەوڵەتیا. فستیڤاڵەکە دوو ڕۆژە بەردەوامە و یەکەم ڕۆژی لە شاری سلێمانی بەڕێوەچوو، بەشداربووانیش بە گرنگییەوە لە فستیڤاڵەکەیان ڕوانی و هیوایان خواست ساڵانە فستیڤاڵی قورئان خوێندن لە شارەکەیان بەڕێوەبچێت. بەڕاستی ئەم فستیڤاڵی نێودەوڵەتی مەزامیرە شتێکی زۆر باشە، خۆزگە هەموو ساڵێ لە شاری هەڵەبجە بکرێ، شتێکی زۆر باشە بۆ ئەم گەنج و لاوانە، لەبەرئەوە زیاتر فێری قورئان و ناسینی خوا و بەرنامەکانی خوا و پێغەمبەر ببن، بەڕاستی شتێکی زۆر جوانە، هیوادارم هەموو ساڵێ یاد بکرێەوە، بەڵام بە شێوەیەکی گەورەتر و خەڵکەکانی زۆر بەشداری تێدا بکەن. هەڵەبجە خۆی دایمە لانکە و ئارامگەی پێگەیاندنی ئەم جۆرە خەڵکانە و قورئان و زانا و مەلا و هەموو شتێک بۆ لە ڕووی ئاینیەوە، بۆیە ئیمڕۆ ئێمە وەکو هاوڵاتیانی هەڵەبجە بە خۆشحاڵیەوە هاتوین لێرە بەشداری ئەم فستیڤاڵەمان کردو هیوای سەرکەوتن بۆ بەشداربووان ئەخوازین. فستیڤاڵی مەزامیر پێکهاتبوو لە شەش قورئانخوێنی نێودەوڵەتی، هەریەکە لە وڵاتانی میسر و پاکستان و ئێران و عێراق و هەرێمی کوردستان و ڕۆژهەڵاتی کوردستان. لای خۆیانەوە دامەزراوەی مەزامیر ڕایانگەیاند، ساڵانە چالاکییەکانیان لە ئەنجامدانی فستیڤاڵی قورئان خوێندن بەردەوامی پێدەدەن، چەندین لقیش لە شارەکانی هەرێمی کوردستان دەکەنەوە. ربنا ليقيموا الصلاة. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.